دەسەکانە خۆش بێت. زۆر سپاس. زۆر بەخێر بێی کاک ژیار. چاوەکەمی زۆر سپاس. بێگومان ئازیزانی ئێمە ژیرمە خۆش. میوانی ئەم ئێوارەیەمان هونەرمەندێکی دەستڕەنگین و هەروەها دەنگ خۆشە. بێگومان ساڵانێکی زۆرە سەرقاڵی کاری هونەریە، بەڵام ساڵانێکی زۆریشە با بڵێین دابڕاوە لە ئێستا بە خۆشحاڵیەوە لە کوردسات مەگەزین ئەم ئێوارەیە گفتوگۆ کەین لەسەر ئەزموونی بەڕێزیان. دیارە خۆشیان لە خێزانێکی هەم هونەری و هەم ئەدەبین و گفتوگۆکەین لەسەر بەشێک لە بەرهەمەکانی ڕابردووی و با دەنگە خۆشەکەشی کۆمەڵێک بەرهەم پێشکەشەوەی ئازیز و خۆشەویستەکەین. کاک شار زۆر بەخێر بێی، سڵاوت لێ بێ، ئەم کاتەت باش بێ. زۆر سوپاس، بژیت. لە ساڵی 2005ەوە یەکەم بەرهەمی خۆت بڵاو کردۆتەوە. 2005 بەرهەمێکمان تۆمار کرد، بڵاو کردۆتەوە. ئەو کات ستۆدیۆ کنارە هەبوو، لەوێ بەرهەمێکمان تۆمار کرد. 2000 و پێم وایە 15 بوو، 16 بوو. بەزام 10 ساڵ جارێ دەرەکەوی. ئیتر بڵێم چی، دۆخەکە دیارە وای خواستەوە، بەداخەوە نەشت بۆ من ڕەنگە نەلوە. ڕاستە. ئەگەر بگەڕێمەوە بۆ با لە خێزانەکەتەوە دەست پێ بکەم، هەم شاعیری تیایە، هەم نووسەری تیایە، هەم هونەرمەندی تری تیایە، گۆرانیبێژی تیایە. ئەمە وەکو با بڵێین میراتییەکە یاخود خۆشت حەزت پێی بوو، یانی برەو بە هونەر بەیت بە تایبەتیش بە ئامێری عود؟ بەڵێ تۆ ئەزانی یانی هەر کەسێ یان هەر مرۆڤێک کە لە سەرەتای لەدایکبوونیەوە کاتێک کە لەدایکە بە یان بەرە بەرە بەرەو تەمەنێک ئەڕوا ئیتر بەرەو گەورە بوون ئەڕوا ئەبینێ دەوروبەرەکەی هەموو کەسانی با بڵێن موزیسیانی تایە، دەنگبێژی تایە، نووسەر و شێوەکار و تا دوایی، ئێ بڵێ تونەڵی ئەمە کاریگەری لەسەر هەر یەکێک لە ئێمە ئەبێت. منیش جگە لە باپیرم کە یەک لە پەیکەر تاشەکان بوو، خوا لێی خۆش بێت، دەوری شەش حەوت ساڵە بێ وەفاتی کردووە، بەڵام بە تایبەتی باوکم، یعنی باوکم هۆکاری سەرەکی بوو کە وای لێ کردم بەرە بەرە و زۆر زیاتر لە هەموو کات تێکەڵ بە ناوەندەکەم و ناوەندەکەم خۆش بوێت. ئەگەر بینە سەر باسی کەم جار دەنگ تاقی کردەوە یاخود فێری ئامێری عود بووی کامیان؟ دەنگ بوو لە ڕێگای ئێستاش بیرمە مەقامی عەجەم یەک لە مەقامە سەرەکیەکانە، هێندە گوێم لەوان ببوو باوکم و یان هاوڕێکانی ئیتر کاریگەری ئەوەم زیاتر لا دروست بوو یەکەم جار بەوە. دواتر لەگەڵ ئامێری ساز ئاشنای کردم، توانیم ئەمتوانی یانی تا حەدێک دەرەقەتی ئامێری ساز بێم. ئەمە دوای چەند ساڵێک لە با بڵێن مومارەسەکردنی ئامێری ساز بێمە سەر عود کە هاوکارێکی زۆر باش بوو، چونکە من سازەکەم با بڵێم هاوکارێکی زۆر باش بوو کە بتوانم باشتر لەگەڵ ئامێری عود ڕوحیەتم بەرجەستە بکەم، ئەویش 2019 بوو لە ڕێگای هاوڕێی خۆشەویستم کە لێرەوە حورمەتم بۆی هەیە دکتۆر جەنگی جەلال، لە ڕێگای ئەوە توانیم بۆ ماوەیەکی کەم دروست کاتەکەم نایەتەوە یاد لەوێ دراسەی ئامێری عود بکەم. زۆر باش. ببورە کە دوای ماوەیەکی کەم ئیتر بڕوانامەی بنکەی عودم وەرگرت، ئیتر تا ئێستا من هەر لە پرۆڤەکردنام. بێگومان گفتوگۆ لەسەر هەموو بابەتەکان ئەکەین. ئێستا پارچە موزیکێکی تۆ ئامادەیە لەگەڵ بینەرانا پێکەوە بینەری ئەبین و دواتر ئەگەڕێنەوە. فەرموو. نازانم بۆت بدرشێنم ئاوەستەی وا لە ناخمایە، دەربڕینی ڕازی دڵم بە سۆزێ کۆتایی نایە، دەربڕینی ڕازی دڵم بە سۆزێ کۆتایی نایە. دنیایە خۆشەویستیە. دەستەکانت خۆش بێ هەستەکەم بەرهەمێکی زۆر تایبەتە من ساڵی چەندە قوربانە بم کاک شیار؟ سپاس چاوەکەمی پێرار ساڵی پێرارە لە لە تێکست و مێلۆدی کاک عەتایە عەتا ئەحمەد کاری دابەشکردنی مۆزیک ئەفشین شوکری برای ئازیزم لێرەوە حورمەتم بۆیانێ ئەوان کردیان و لە ڕێگای یەکێک لە کەناڵەکانیشەوە سپۆنسەری کارەکە بوون بۆ کلیپ کردنی. باشە ئەوە جێی پرسیارە لە ساڵی 2005 بەرهەمەکە دەوزم ناوی ناسۆر بوو. ناسۆر بەڵێ. باشە دواتر لە ساڵی 2005 پێنجەوە. لە پێنجەوە. بەڵێ. باشە تاوەکو ئێستا لە خێزانێکی هونەری ئەم هەموو فعلا جێی پرسیارە. وەنیە ئەم هەموو کەسە کە شاعیرن نووسەرن و باوکت هەم هونەرمەندە یانی دانانی تێکستێک ئاوازێک لەوچە بۆ تۆ لە زۆرینەی هونەرمەندەکان ئاسانتر بێ بۆ بەرهەمت کەمە؟ بەم پرسیارە مەجبوور مەکەی هەنێ قسە بکەم بمبوورە چونکە قەت حەزم بەو قسانە نەبووە تەبان من باسی خۆمەکەم دەوروبەرەکەم ڕەنگە تا حدێک درێغیان نەبوو بێ بەڕاستی خۆم هۆکار بووم بۆ ئەوەی کە دابڕام بەڵام وەکوتر بڵێیت و نەڵێی لایەنی مادی بۆ هەر کەسێک لە ئێمە بەڕاستی مەرج نییە هەر لەو باڵێن بابەتە هونەریەکەی من بێ ڕەنگە زۆر لایەنی تریش بۆ نمونە شێوەکارێکیش ڕەنگە هەر هەمان کێشەی منیە بێ بۆن ئەگەر نەتوانێ سپۆنسەری نەبێ بۆ نمونە ڕەنگە نەتوانێ پێشانگایەک بکاتەوە و تا دوایی بۆیە ئەوە تا حدێک بابەتێکی ئەوە بوو بۆ من بەڵام من ڕاستەوخۆ دانەبڕام. دوای ئەو بەرهەمە پێم خۆشەوە باس بکەم ساڵانی 2006 و 7 پێم وایە تاشتیش مامۆستا نۆڤەر نوفەر محێدین تیپی مۆسیقای چرای دامەزراند ئەو کات من لەوێ عازفی ژەنیاری ئامێری زەڕب بووم بەڵام تا ماوەیەک ئیتر لەوێش چونکە دیسانەوە تیپەکە پشتگیرییەکی باشی نەبوو، ئەو تیپە هەڵوەشایەوە نەما، ئیترەوە زیاتر کاریگەری دروست کرد. باشە هەست دەکەم ئەمە فێربوونی یاخود دەست و پەنجەت بۆ ئامێرە میوزیکەکان دیارە چەند ئامێرێک بە باشی ئەزانیت با بڵێم بژەنیت، ئەمە تا چەند گرنگ بوون بۆ برەودان بە دەنگی خۆت؟ ئەکید بێگومان بێگومان زۆر زۆر گرنگە و بەتایبەتی ئامێری عود. یانی ڕاستە با بڵێین من لە ئامێرە ڕیتمیەکان با بڵێین هەرچەنەویش دەمێک هەیە لێی دابڕاوم بەڵام باشم بە تایبەت ئامێری زەڕەب لە ئامێرە وەتەریەکان جمبوش زۆر باشم بەڵام عود نازانم هەستەکەم لە بنەڕەتا بۆ ڕۆحیەتی من دروست کراوە بە تایبەت کە من بەر لە 2019 هیچ پێشینەیەکم نەبوو. کە ڕۆژێک لە ڕۆژان ئامێری عودم بەکار هێنابێت بۆ ژەنین، بەڵام کە مومارەسەم کرد و ڕۆژ دوای ڕۆژ بە ئێستاشەوە من کە ڕۆژانە کاتێکی زۆر تەرخانەکەم بۆ پرۆڤەکردن ئەمە زۆر کاریگەری هەبوو کە کاریگەری لەسەر دەنگیشم هەبوو. زۆر باشە گەمان لە بەرهەمێک بێ بەسەرچاو بە عودەکەشت و با گەمان لە دەنگی خۆشت بێ فەرموو. هیجری تۆ چەند سەختە دڵبەر ماڵەکەم. دەنگی هەر خۆش بێت. لە پاش ئەو دابڕانە و ئەو بەرهەمە تایبەتەش کە ئێستا بینیمان، کاک شیشار بە تەمای کاری نوێیە، هیچ کارێکی تۆمار کردووە؟ سەرەتا ببورن دوژەی هودەکە لە ڕووی نەزبەوە زۆر دروست نەبوو نازانم دیارە نا زۆر باش بوو لای من عەیبی نەبوو. بەڵێ بەرهەمێکم ئێستا لە ستۆدیۆیە لای برای ئازیزم کاک ئاریۆس ئومێدەکەم بتوانم بۆ ئەم بەهارە بابەتی وەرهەمێنانی کلیپ وەمانە یەکلا بکەینەوە بەرهەمێکی شادیە نامەوێت لە ئێستاوە بە شان و باڵیا هەڵدەم بڵێم بەو شێوەیە جێگای بەرهەمەکە بە بڵین فۆلکلۆرە یاخود بەرهەمێکی نوێیە؟ لە مەزهەبەکە یان دەستپێکەکەی با بڵێین فۆلکلۆرە بەڵام کۆپلەکانی تری تەبعەن بە تەواوی تێکستەکەوە لە تێکستی باوکمە وشیار ئەحمەد ئەسوەد بەڵام تەنها سەرەتاکەی لە مێلۆدیەکی فۆلکلۆری زۆر کۆنەوە وەرمان گرت. ئەی ئاوازەکە کێ داناوە کاک شیشار؟ باوکم ئەویش ئاوازەکەش بەڵێ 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 لە تێکست و ئاوازی باوکمە. باشە لەگەڵ تۆمار کردنا ئێستا ستۆدیۆکان چۆنە بینی؟ هەموو شتێک هەموومان ئەزانین هەموو شتێک فەرقی کردووە لە چاو نەک بڵێم ئەو جیلەی کە باوکی من و یان باوکی جەنابتان یان بەر لەوانیش کە خەڵک هەموو با بڵێین مان ئەزیەتی زۆریان بینیوە کە کە بەرهەمێکیان هێناوەتە بەرهەم بەڵام لە ئێستا خۆشبەختانە ساڵ دوای ساڵ یانی ئەم ساڵ لەگەڵ ساڵی پار و پێرار فەرقی هەیە لە ڕووی کوالێتی لە ڕووی چوزانم هەموو لایەنێکی ئەوانەی کە لە ستۆدیۆکانەوە بەرهەم دێنن بەرهەم دەهێندرێن بە هەموو شێوەیەک زۆر professional و زۆر بە باشی دێنە بەرهەم. لەگەڵ social media بینە چۆنە باشە؟ بۆ خوایە من تەبعەن ئەوە هیچ کەمێک تەمەڵم بەڵام account ی فەیسبووکەکەمم خۆشەوێ لەبەر شتێک لێرەوە چاوی یەک بە یەکی friend ەکانم ماچەکەم لەبەرەوەی گوێگرێکی باشم هەیە زۆر بە ڕوحەتێکی جوانەوە هەستەکەم بە کۆمێنتەکانیان وەڵامی. چونکە ئێستا بەشێک لە ڕاستە چونکە لە ئێستا بەشێک لە با بڵێین ئەو بەرهەمانەی کە هەیە لە ڕێگەی social media وە زۆر خێراتر وەک لە میدیاکان لەوانەیە بچێتە ناو خەڵکەوە بەشێک لە هونەرمەندان زیاتر سوود لە ئەکاونتەکانیان وەرەگرن جا لە سناپچات بێ لە ئینستاگرام بێ لە فەیسبوک بێ کاک شاری بزانم بەو شێوەیە یانی سوودی لێ وەرئەگرێت یاخود میدیاکان بەلایەوە گرنگترە؟ بێگومان دەروون خان میدیاکان گرنگە بەڵام یانی تۆ بێ کارێک بکەی بۆی خۆت بگەێنیتە میدیاکان بەڕاستی تۆ ناکرێ ڕۆژۆ بە لایەنێک بڵێ یان چوزانم بە کەناڵێک بڵێ ئەرێ بێ زەحمەت ئەکرێ ئەتوانن داوەتم بکەن ئەرێ بەڕاستی ئەمە خۆت ئەزانی قورسە کرێ بۆ کەسایەتی مرۆڤەکانیش پێم وایە بۆیە تۆ بێ تا حدێک جوڵەت هەبێ جوڵەی هونەریت هەبێ بۆ ئەوەی بەرچاو ڕوونێک بدەیت ئەوانەی بەرامبەرت ئەو کاتە تێکەڵەبی بە میدیاکانیش بێگومان ڕاستە لە ئێستا لە دوای ئەو بەرهەمەی کە ئاماژەت پێ کرد بەرهەمی تر ئەبێت زیاتر ئەوەی کە گوێگرن بۆ ئەم سەردەمە. هیچ کات بێ بەرهەم نابین بێ شک هەمیشە بەرهەم ئەبێت و بەرهەمی باشیش بەڵام ئەبێ لە ڕووی شتی ترەوە بابەتی ترەوە قودرەتمان هەبێ بۆی بتوانین ئەم بەرهەمە بەرهەمە بخەینە بەر دید و بەر گوێی هەر یەک لە جەنابتان یان خەڵک بە گشتی بەڕاستی. کەوایە یانی پێویستە قودرەتی مادی ببورن تکایە من ئەوەندە ئەم قسەیە دووبارە ئەکەم چونکە ئەبێ من ڕاستگۆ بم بەڕاستی ئەبێ لایەنی مادی نەک بۆ من بۆ هەموو کەسێک یانی زۆرێک هەن کە با بڵێین دەمێک هەیە دەرنەکەوتوون ئێ بێ شک یان ئەوەیە زۆر لە ناوەندەکە ڕەنجاوە یان ئەوەیە ئەو کێشەیەی هەیە ئەگەر کە تۆ کێشەیەت نەبوو بێ شک ئەتوانی ئەو کارەی کە تێکست و مێلۆدیە باشان و باش و سەنگینانی کە لەبەر دەستایە بێگومان ئەتوانی بەرهەمی بێنیت. کەوایە چۆن بەرهەمێکی زۆر باش دروست ئەبێ؟ تێکست، ئاواز، دەنگ، پێم وایە یەکەم یەکەم لایەن لایەنی ڕۆشنفیکری و. با بڵێن سەقافەتی خودی ئەو هونەرمەندەی کە ئەیەوێ ئایا چ تێکستێک هەڵەبژێرێت، چ مێلۆدییەک هەڵەبژێرێت و بەرجەستەیان میکسیان ئەکا پێکەوە بۆ ئەوەی بزانێ ئەم بەرهەمە ئیتر ئەمێنێتەوە نەک وەکو ئەو بەرهەمانەی کە بۆ مانگێک ڕەنگە پەخش بکرێن و دواتر ئیتر هەموومان ئەزانین کە ونەبن بەڕاستی نامێنن. پێویستە هەڵبژاردنەکان زۆر باش بن دواتر ئەو ئەو کۆمەڵێک لایەنی تر هەیە کە پێم وایە یەکیانم باس کرد پێویستە ئەوانەش وەکو ڕێکارێک بگرێنە بەر بەڕاستی. بەو هیوایەم کە بە بەردەوامی گوێمان لە دەنگت بێ بەرهەمی جوانتر پێشکەش بە هەوادارەکانی خۆت بکەی. خۆشحاڵ بووم کە لەم بەشەی پرۆگرامی کوردسات مەگەزین لەگەڵمان بوویت، گفتوگۆمان کرد لەسەر بەشێک لە چالاکیەکانی تۆ لە ڕابردووە و بەو هیوایەشم کە لە ئایندەیا بەردەوام بیت. سوپاس بۆ بەڕێز شار ئەسوەد کە لەم بەشەی پرۆگرام لەگەڵمان بوویت. پێم خۆشە گەر بە بەرهەمێکی تۆ ئەم بڕگەی کۆتایی پێ بێنین ئەگەر ئامادەیت بە پارچە موزیکێک بێ یاخود گۆرانیەک بێ بە دڵی خۆت کامیانە خۆشحاڵ ئەبین ئەگەر هەرچیەکیشم ماوە فەرموو. من تەنها سوپاسی جەنابتانم ماوە خۆشەویستیم بۆ جەنابتان ببورن دۆخی تەندروستیم ڕەنگە بە دەنگم جەنابتان هەستی پێ بکەن لە ڕێگاشەوە ئێمە لە هەولێرەوە هاتوین خۆتان نەزانن تۆزێک شەکەت بووین لەو ڕێگایە بەڵام زۆر سپاس کورسات یەک لە کەناڵە زۆر جوانەکانە لەلای من کە هەمیشە بینەر و بیسەری بەرنامە هونەریە جوانەکانیم بە تایبەت. زۆر سپاس و چاوی هەموو لایەکتان ماچەکەم و بە تایبەتیش ستافی کامێرەمان و برادەرانی تر. سپاس. ئارامی دڵ و گیان بۆچی بەجێت هێشتووم وەرەوە بۆ جێژوان قوربانی وەفاتم داماوە حەیاتم قوربانی وەفاتم هەر خۆم بەتەماتم. قوربانی وەفاتم داماوە حەیاتم.